بینەرانی ئەزیزی بەرنامەی بەکراوەیی ئەم کاتەتان باش تەوەری ئەم جارەی بەکراوەیی تایبەتە بە 25 نۆڤەمبەر ڕۆژی جیهانی بەرنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان. ساڵانە لە چەند بۆنەیەکی دیاریکراودا حکوومەت و ڕێکخراوەکانی بواری ژنان و ئافرەتان چەندین چالاکی ئەنجام دەدەن و ئەوەشی جێگەی سەرنجە دەوترێت کە ساڵ لە دوای ساڵ ئامارەکانی توندوتیژی بەرامبەر بە ژنان ڕوو لە هەڵکشان دەکەن. پرسیارەکەش ئەوەیە لە هەرێمێکدا کە هێشتا ژنی تیادا دەکوژرێت و فرەژنی بوونی هەیە و کچان بەبێ خواستی خۆیان بەشوو دەدرێن، ئایا دەکرێت باس لە مافی ژنان بکەین؟ ئایا پیاوەکانی ئەم کۆمەڵگەیە تا چەندە ئەو دروشمانەی هەڵیانگرتووە بۆ بەرگری لە ئافرەتان لە ژیانی ڕۆژانەیاندا بە کردەوە ئەنجامیان داوە و بڕوایان پێیەتی؟ ئەو چالاکیانەی ساڵانە ئەنجام دەدرێن چ کاریگەریەکیان هەیە لەسەر کۆمەڵگە؟ ئایا حکومەت و پارلەمان و ڕێکخراوە حزبی و ناحکومییەکان چیان بۆ ژنان کردووە؟ لەم بەرنامەیەدا تاوتوێی چەندین تەوەری دیکەی پەیوەنددار دەکەین. بەڵێ بینەرانی ئازیز بۆ ئەم بەرنمەیەش میوانداری ئەم بەڕێزانەمان کردووە دکتۆرە ڤیان سلێمان سکرتێری یەکێتی ئافرەتانی کوردستان. میوانی دووهەممان ئەمەل جەلال ئەندامی ئەنجومەنی باڵای خانمان خێربن. ئاشتی عەزیز پارلەمانتاری کوردستان لە لیژنەی بەرگریکردن لە مافی ئافرەتان. میوانی چوارهەمیشمان جوانە عوسمان وتەبێژی هەڵمەتی قردێلەی سپی و کارمەندی ڕێکخراوی ئاسوودە بەخێراتنی هەموو لایەکتانەکەم و بەخێراتنی ئەو میوانە ئازیزانەش دەکەم. دکتۆرە بۆ پرسیاری سەرەتا و دەستپێک دێمە لای تۆ. بەشێکی پرسیارەکەم ئەوەیە ئایا شتێکمان هەیە ناوی کێشەی ژنان بێت لە کاتێکدا بەپێی ئامارەکان مانگانە 341 ژن و هەفتانە 79 ژن و ڕۆژانە دوانزە ژن ڕووبەڕووی توندوتیژی دەبنەوە لە سێ پارێزگاکەی هەرێمدا و تەنها لە مانگی نۆ و دەدا 19 حاڵەتی کوشتن و خۆکوشتن هەبووە 55 سوتاندن و سوتان و خۆسوتاندن 28 ئەشکەنجەدان 1990 سکاڵا تۆمارکردن 33 دەستدرێژی سێکسی. ئەو ئامارانەی کە بەڕێزت ئاماژەی پێکرد خۆیان گەواهی دەری ئەوەنە کە کێشەیەکمان هەیە بە ناوی کێشەی ئافرەت کێشەی ئافرەت و ژن. بەس ئەوەی کە جێگەی دڵخۆشیە ئێمە با سەرەتا لەو مقدمەی کە بەڕێزت پێشکێش کرد کە باسی هەرێمی کوردستانت کرد باسی کوردستان بە شێوەیەکی گشتی کرد وتی پێویستە مافی ژن هەبێ هەر بۆ بیرهێنانەوە ئەڵێمەوە لەم شارە خۆشەویستیدا خۆشەویستەدا لە شاری هەڵمەت و قوربانی لە شاری سلێمانی یەکەم جار حەرەکەی بەرگیریکردن لە مافی ئافرەتان لەم شارەوە دەستی پێکردووە ئەگەر بۆ مێژوو بگەڕینەوە کە یەکەمیان کە مۆرکی فعلەن کوردانەی پێوە هەبوو لەگەڵ لەسەردەستی کۆمەڵی ئافرەتی کوردپەروەر ژن پەروەر کە خۆیان بە قەزیەی ژن و خۆیان بە ڕۆشنبیرکردنی ژن بە پێویستی دەزانی لەسەر دەستی حەپسەخانی نەقیب و حەپسەخانی عیرفان ئەفەندی کۆمەڵەی زانستی ئافرەتانی کورد دامەزرا کە لە ساڵی 1931 بوو و دواتر ئەم کۆمەڵە ئافرەتە کە جێگەی ڕێز و شانازی هەموو ئافرەتانی کوردستانین لەگەل کۆمەڵی ئافرەتانی دیکە تا ئەو کاتەی کە بە فەرمی یەکەم ڕێکخراوی تایبەت لە مافی ئافرەتان کە کار بۆ قەزیەی ئافرەت و بۆ پرسی ئافرەت لە ناو کۆمەلگای کوردستانیدا لە باشووری کوردستان بکاتەوە کە یەکێتی ئافرەتانی کوردستانە لە ساڵی 1952 هەر لەم شارە لە شاری سلێمانی لە مالی میرزا غەفور دامەزرا. کەواتە دکتۆر هەر لە قسەکەی خۆتەوە کە وەکو لە ڕووی مێژوویەوە کۆنترین ڕێکخراوە بۆ بەرگری لە مافی ئافرەتان و ژنان، یەکێتی ئافرەتانی کوردستان چی کردووە بۆ ژن لە خیلالی ئەم 22 ساڵەیە؟ لە خیلالی ئەم 6 ساڵەیە مەبەستم لە دوای ڕاپەڕینەوە بیزە لە دوای ڕاپەڕین بێگومان یەکێتی ئافرەتانی کوردستان ئیستراتیژیەتی یەکێتی ئافرەتانی کوردستان هەر لە سەرەتای دامەزراندنیەوە لەسەر دوو ڕاستا بووە بڵێین یەکەم ڕاستە لەسەر تاکی ئافرەت بووە کە چۆن خودی ئافرەت وشیار دەکاتەوە چۆن هەوڵی خوێندەوارکردنی بە مافەکانی ئاشناکردنی هەوڵی ئەوە دەدات کە ئافرەتێکی بە ئەزمون بێ ئافرەتێکی بە ئاگا بێ بتوانێت چۆن خۆی ببێتە خاوەن کەسایەتی و پێگەیەکی باش هەم لە ناو خێزان هەم لە لە ناو کۆمەڵگادا لەم ڕاستەیە مەبەستتان پێکاوە؟ لە ئێستا دێمەوە سەری. لەم ڕاستەیەدا کاری کردوتەوە هەر لە سەرەتای دامەزراندنیەوە تا ئێستا ڕاستای دووەم کە کاری لەسەر کردووە لەسەر لەسەر مستەوای جڤاک کاری کردووە لەسەر مستەوای کۆمەڵگا کاری کردووە بەوەی کە بەردەوام هەوڵی ئەوەی داوە. کە لە ڕێگەی وشیارکردنەوە، لە ڕێگەی بەکارهێنان تەبان بەپێی قۆناغەکانی مێژوو ئەو زروفەی کە هەرێمی کوردستان تێدا پێی دەرباز بووە هەموو جارێ ئالیەتەکان و مێتۆدەکان جیاواز بووە بەڵام موهیم بەردەوام هەوڵی ئەوەی داوە کە لە ڕێی مێتۆدی جیاوازەوە تاکەکانی کۆمەڵگا تاکەکانی کۆمەڵگا لەسەر ئەوە ڕابهێنرێت کە ڕێز لە ئافرەت بگرن کۆمەڵی دیاردەی ناشرینی کە بوویتەوە جزئێک لە دابی کۆمەڵگای کوردستانی کە لە حەقیقەتا دابی ئێمەش نییە نەریتی کۆمەڵگای کوردستانیە هەوڵی دکتۆرە با من پرسیارە بکەم سەرەڕای هەموو قسانەی کە تۆ کردت کە بۆ کارتان کردووە بۆ ئەوەی ئافرەت بە مافەکانی ئاشنا بێت بۆی کۆمەڵگا هۆشیار بێ بەرامبەر بە مافەکانی ژنان بەڵام لەگەڵ ئەوە نیم باسی ئامارەکان بکەم چکە زۆر باس کراوە بەڵام ئامارەکان ساڵ بە ساڵ لاڵکشاندان ئایا کێ بەرپرسیارە لەمە هەست ناکەی بەرپرسیارێتەکە زیاتر ڕووبەڕووی دوو پارتە دەسەڵاتدارەکە دەبێتەوە چکە وەک چۆن لە کایەکانی ترە ئەوان بەرپرسیارن دەسەڵاتیان بەدەستە لەمەشا یەکێتی ئافرەتان و یەکێتی ژنان و ئەنجومەنی باڵای خانمان بەرپرسیار بن؟ بێگومان وەبالی زیاتر ئەکەوێتەوە ئەستۆی ئێمە بە حەقیقەت دەبێت دان بەو شتەیە دابنێین بەڵام یەک شتی دیکە هەیە لێرە ئەگەر ئێمە بین ئامارەکان کە بەو شێوە ئێوە دیڕاسەی دەکەن ئەڵێن لە هەڵکەشاندایە هەموو ئامارەکان حقیقەتەکە ئەوە نییە کە لە هەڵکەشاندایە. لە ئەگەر بین لەسەر ئەوەی کە دەستگایەکی فەرمی هەبێ وەکو حکوومەت کە ڕەچاوی ئەو بکات کە ساڵانە توندوتیژی چەند بەرامبەر بە ئافرەتان دەکرێت لە دوای لە هەرێمی کوردستان دوای دامەزراندنی بەڕێوبەرایەتەکانی توندوتیژی بوونەتەوە لە وەزارەتی بەڕێوبەرایەتەکانی توندوتیژی بەڵێ بەڵێ کە لە ساڵی 2007 بووە. هەر بۆ ئاگاداری بەڕێزتان ئێمە خۆشمان دیراسەمان کردووە لەو گۆڤارە شیکارەش کە لە بەردەستی بەڕێزتانە و لە کۆمەڵی بابەتی دیکەش کە لە داهاتوو یەکێتی ئافرەتان دەیخاتەوە بەردەستی هەموو لایەنە پەیوەندارەکان بۆ ئەوەی بتوانین ئیسیفادەیەکی جدی کاری جدی لەسەر بکرێت و ئیسیفادەیەکی باش لی ببنرێ بۆ چارەسەرکردنی کێشەکان ئامارەکان ساڵ بۆ ساڵ جیاوازە دەبینی لە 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 سەردەمێکا لە سەردەمێکا کە لە 2007 و 2008 ئەوانە بگرین کە بەڕێوبەرایەتیەکانی توندوتیژی دامەزران کە بەڕێوبەرایەتیەکی تایبەت بە مافی مرۆڤ لە لە ناو کە وەزارەتی مافی مرۆڤیش ئەو کاتە هەبوو بەڕێوبەرایەتێکی تایبەت بە مافی مرۆڤیش دواتر هەبوو وەزارەتێکیش هەبوو بە ناوی وەزارەتی ژنان وەزارەتی ئافرەت هەرچەندە ئەگەر حەقی تەنیا بڵێن دەمانوت بە خۆی و بە حەقیبەکەیەوە بەڵام مهم وجودێکی هەبوو هەر دیسان حکوومەت ڕێگەی دابوو ژمارەیەکی یەکجار زۆر لە ڕێکخراوەکان دابمەزرێن fund بەردەوام هەبوو ئەمانە هەمووی وای لێ کرد کە لە ساڵەکان ئەگەر سەیری کەیتەوە 2008 2009 دەیبینی زۆر لە توندوتیژیەکان کەمتر بووینەتەوە. ئامارمان لە بەردەستایە کەمتر بووینەتەوە بەڵام بەڵام بەڕێزەوە بەوە تۆمەتبارەکرێن کە ڕێکخراوگەلێکی شەرمنن لە دەستخستنە سەر برینەکان ئەوترێت زیاتر ئێوە ئەجێندای حزبی جێبەجێ دەکەن تاوەکو ئەجێندای گەڕاندنەوەی ماف بۆ ژن. من تەحەدای من تەحەدای ئەم قسەیە دەکەم بەڵام بە حقیقت جەنابت نەتێش قسەکەی خۆم تاوەکەم بەڵام دوای ئەوەی کە میزانیای ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی بڕا، دوای ئەوەی کە وەزارەتێک بە ناوی مافی ئافرەت نەمایەوە، بە ناوی ژنان نەمایەوە، دوای ئەوەی کە وەزارەتی مافی مرۆڤ و بەڕێوبەرایەتیەکان نەمانەوە، جارێکی دیکە بە شێوەیەکی ناڕاستەوخۆ بینیمان کە فعلا لە هەڵکشاندایە. ئێمە ڕێکخراوگەلێکی شەرمن نین. من تەحەدای هەموو ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی دەکەم کە یەکێک لە ڕێکخراوەکان لە خیلالی نۆ مانگا توانیوبێ تەنیا لە بابەتی وشیارکردنەوە 745 سیمینار، تەنیا لە بواری ڕاهێنانی پیشەیی ئافرەتان 309 خولی سپاس ڕاهینانی دکتۆرە پێشەیی ئاشتی خان 45 دێمە لای تۆ سپاس دێمە لای تۆ تۆ وەکو یەکێک لەو ژنانەی ئۆپۆزسیۆن کە بایکۆتی چالاکییەکانی 25 نۆڤەمبەر و ئەو شانزە ڕۆژەتان کرد پێت وایە چی دەبوو بۆ ژنان ساڵانە بکرابایە بەدەر لەوەی کە دکتۆرە ئاماژەی بە سیمینار و کۆڕ و چەند سەتێک دا؟ چی دەبوو بکرایە و نەکراوە؟ من بڕوام وایە کێشەی ژن بە بە حیزبی کردنی تەواوی کۆمەڵگا چارەسەر نابێت. لە هەر شوێنێک کێشەی ژن هەبێ بە تەئکید کێشەی هەموو کۆمەڵگا هەیە. من هەمیشە داکۆکی لەو مەسەلەیە کەم کە ژن دۆزی دانەبڕاوە لە هەموو کۆمەڵگا. واتە لە کاتێکا ڕەوشی ژیانی ژن لە ژێر هەڕەشایە بێ، هەموو کۆمەڵگا لە ژێر هەڕەشایە، سەحافە لە ژێر هەڕەشایە، ڕۆژنامەنووس ئەگەری کوشتنی هەیە، بۆیە شتێکی زۆر زۆر سانایە کە بڵێین ژنیش ئەگەری کوشتنی هەیە، یەکێک کە بتوانێت دەنگێکی جیاوازی هەبێ ئەگەری هەیە کە ژیانی لە ژێر هەڕەشایە. بە شێوەیەکی گشتی ڕەوشی مافی مرۆڤ بە بڕوای من لە هەرێمی کوردستانا لە ژێر هەڕەشایە کە ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە لە هەر کۆمەڵگایەکا کە ببینین. پێشکەوتنێکی دیموکراسی یان پایەکانی دیموکراسی توانیبێتی خۆی جێگیر بکات لەو کۆمەڵگایە بە گرنگترین خاڵەکان کە بە بڕوای من کە شتێکی زۆر سانا بوو دەبوایە حکوومەتی هەرێم لە ساڵەکانی ڕابردووای بیکردایە وەکو بەڕێزی ئاماژەی کرد کە کۆمەڵێک دام و دەزگای فەرمیمان هەبووە وەکو وەزارەتی ژنان و فەرمانگەی مافی مرۆڤ و کۆمەڵێک دامەزراوەی تر بەڵام تا ئێستا ئامارێکی نیشتیمانی نییە بەڕێزت داتایەک ئەڵێی خاتوون بەڕێزت ئەڵێیت لە هەڵکشانایە خاتوون ئەڵێ لە دابەزینایە واتە تا ئێستا بەداخەوە بۆ ئەم پرسە گەورەیە بۆ ئەم دۆزە خەتەرە کە ژیانی ژن لە ژێر هەڕەشە و کوشتن و بەردەوام تەعدا کردنایە ئێمە ئامارێکی کێ نیشتیمانی بەرپرسیارە نییە ئاشتی خان؟ کە بەرپرس بە بڕوای من هەموو دەزگایانی کە پارەیان لەبەر دەستایە کە دەزگای ئەکادیمین کە ئەتوانن سەرخانی فکری خەڵک لە ژێر دەسەڵاتیانایە دەتوانن سوود لە توانا ئەکادیمیەکانی زانکۆکانی هەرێمی کوردستان یان هەر سەنتەرێکی تایبەت هەبوایە من حەزمە کرد یەکێک لە حیزبەکان جەختی بکردایەتەوە سەر ئەمەوە یان ئیشێکی گەورەی تەرخان بکردایە بۆ ئەوەی کە ساڵانە بە تەنها بەس توێژینەوە بکات بۆ ڕەوشی ژیانی ژن لە خراپبوونایە واتە بەردەوام لە بەراوردکردنا بین لە نەوەیەکە ئەمان و دیاردەی چەک کۆنتڕۆڵ ناکرێ ساڵانی تر سەیرەکەی بە کۆمەڵێک مەترسی تر لەسەر ژیانی ژن بوو لەوانە کە حساڕی لە هەرێمی کوردستانە هەبوو ژیانی ئابووری هەموو تاکێک لە هەرێمی کوردستانە کەوا کرا کۆمەڵێک دیاردەی بازرگانی کردن بە ژنان و کۆمەڵێک دیاردەی تر کە ئەم کۆمەڵگایە پێی نامۆ بوو هاتە ناو کۆمەڵگەی کوردستانەوە. ئاشتی خان، ئێوە زۆر جار ڕەخنەی ئەوەتان لێ دەگرێ وەکو ژنە پەرلەمانتارێک لە لیژنەی بەرگریکردن لە مافەکانی ئافرەت ڕەخنەی ئەوەتان لێ دەگیرێ دەڵێن ئێوە قسە ئەکەن ڕەخنە ئەگرن بەڵام وەکو پەرلەمان هیچتان دیار نییە چیتان کردووە ئێوە؟ بە بڕوای من باشترین حەل کە ئێستا پەرلەمانی کوردستان دۆزیویەتیەوانێ لە دوای ئەوەی کە ڕزگاری بێت لە چەمکی زۆرینە و کەمینە و بتوانێت کۆمەڵێک یاسا کە ڕاستەوخۆ لە هەموو یاساکان گرنگترە پەیوەندی بە ژیانی خەڵک هەیە ئیبداعی کردووە لە دروستکردنی تەوافقی سیاسیە کە من خۆم ڕەخنەم هەیە لەسەر پرسی و چارەسەرکردنی تەوافقی سیاسی بەڵام بە بڕوای من لە دوای ئەوەی کە هەموو ڕێگاکانی تر ئێمەی نەگەیانە ئەنجام ناچار پەرلەمانی کوردستان بە بڕوای من تەوافقی سیاسی ئیعتراف کردنە بەوەی کە دەستێوەردانی حیزبی هەیە بۆ کاری پەرلەمانیش و لە قۆناغێکی ترا من وەکو ژنێکی ئۆپۆزیسیۆن لە ناو پەرلەمانی کوردستانە هەمیشە جەختمان لەسەرەوە کردوتەوانێ کە ئایا بۆ ناتوانێت پەرلەمانی کوردستان ڕۆڵێکی چاودێری کەری فعلی هەبێت بەسەر ئەو یاسایانە کە دەری ئەکات بۆ نمونە ئێمە لە مانگی لە یاسای ژمارە هەشتی 2011 یاسایەکی زۆر باش بە شایەتی زۆرێک لە چالاکوانانی بواری سیاسی و کۆمەڵی مەدەنی و لەسەر ئاستی دەریشەوانێ پەرلەمانی کوردستان توانی یاسایەکی زۆر باش دەربکات بە ناوی یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی ئێمە چەند جارێک بە شێوەیەکی فەرمی وەکو پەرلەمانی کوردستان وەکو لیجنەکەمان ڕاستەوخۆ داوای ئەوەمان کردووە کە حکوومەت بەرپرس بێت ئەم یاسایە بخاتە چوارچێوەی جێبەجێکردنەوە. بەڵێ. بەڵام تا ئێستا هیچ هەنگاوێک نەنراوە بۆ ئاشتی خان، جێبەجێکردنی ئەم لە ناو یاسایە. پارلەمانیشا ڕەخنەی ئەوە ڕووبەڕووی ئێوە دەبێتەوە کە ژنانی ناو پارلەمان، خانمانی ناو پارلەمان تا ئێستا نەیانتوانیوە بە ئیجماع یاخود بە کۆدەنگی لەسەر مەسەلەیەک ڕێک بکەون. چۆن داوا لە پیاوان دەکەن لە ناو پارلەمان، لە دەرەوەی پارلەمان، لە خەڵکە ئاساییەکە کە ماف بۆ ژن ژن بگێڕێتەوە کە ئینس ئێوە خۆتان کۆدەنگ نین؟ من قەناعەتی تەواوم هەیە ژن ئینسانە، ژن هەموو لەحزەیە نابێ پێی بڵێی تۆ ڕەگەزەکەو جیاوازە، تۆ شتێکی ناوازەی لەناو کۆمەڵگایە، یانی بە بڕوای من ئەمە خۆی جیاکارییە کە تۆ هەمیشە بیری بخەیتەوانێ تۆ ڕەگەزی مێینی، بە بڕوای من ئەبێ تۆ ڕێز و ئەرزشی بگریت وەکو ئینسان، دواتر هەندێک تایبەتمەندی هەیە کە دەگەڕێتەوە بۆ ڕەگەزەکەی کە بەهۆی مێژوویەکی زۆرەوانێ چەوسێنراوە چی سەبارەت بەوەی مەبەستی من لە وایە سەبارەت بەو ماف بە مافی ژنان سەبارەت بە بەرەنگاربوونەوەی خێزان لە توندوتیژی ئەگەر وەڵام چۆن نەتانتوانیوە ئەگەر وەڵامەکەی کۆدەنگییەکتان بەڕێزت هەبێ؟ من بە پرسیارێک تەوجیهی بەڕێزت بکەمەوانێ ئایا هەموو ئینسانانی لەناو پەرلەمانی کوردستانە ئیشەکەن یانی ئەمانە خەڵکێکی ئازادن بە ئەمە پیاویشەوە کەیسێکی کەواتە جیاوازە هەست ناکەی؟ بە بڕوای من نەخێر لە پیاوێک هەبێ کە ئازاد نەبێ لەناو پەرلەمانی کوردستانە مەحکوم بێ بە دەنگدان لەگەڵ لەسەر هەندێک لە پرسەکان وەکو حزبە سیاسیەکەی بۆ ناکرێ ژنێکیش هەبێ پاشکۆی حزبە سیاسیەکەی خۆی بێ لە کاتێکا کە ژیانی ژن لەم کۆمەڵگایە زۆر زیاتر هەڕەشی لەسەرە ژن ئەگەری دەستکەوتنی پۆست و پلە و پایەی زۆر زۆر دەرفەتەکانی کەمترە ئێ کەواتە کەمتر کە قۆرخی کەمترە کردووە. کە هەڕەشەی زیاتر لەسەرە بۆچی ژنان لە ناو پارلەمان ناتوانن کۆدەنگ لە بن بۆ ئەوەی فشار دروست بکەن من مەبەستی سەرەکی من من ئەوەیە. تەئکید دەکەمەوە سەر ئەوەی کە مەوقعی قەرار لە هەرێمی کوردستانە بەدەست کێیە زوربەی پۆستەکان کە مەوقعی سونعی قەرارە لە هەرێمی کوردستانە بەدەست پیاوە کەواتە هەمیشە پیاو تەسدیری مۆدێلێک ئەکات لە پاشکۆکردنی نەک ژن ی بەڵێ. هەموو کۆمەڵگا ی هەموو ئینسانێک ی هەموو تاکێک لەناو کۆمەڵگایە دەیەوێ لە مۆدێلەکەی خۆی بچێ ئەم مۆدێلە. زامن کردنی ئەوەیە کە بەردەوام سەری بۆ ڕابوەشێنێ کە نەیخاتە خەتەرەوە. ژنانیش قبوڵیان کردووە؟ ژن وەکو ئەو ئینسانی کە پاشکۆ کراوە لە کۆمەڵگایە نەک وەکو ڕەگەزی مێینە بۆیە بە بڕوای من کۆمەڵگایەک کە پاشکۆ بێت ژنیش تیا پاشکۆیە. قبوڵکردنی ئەو کارانەی بەرامبەریان ئەکرێت قبوڵکردنی پاشکۆ خستنیان نییە؟ گەورەترین هەڕەشە بە بڕوای من ئەوەیە کە ژن لە مەسدەری سونعی قەرارانیە لە هەرێمی کوردستانا ئەگەر وەکو ئەو دەرگایەی کە بە کۆتا کە حیکمەتەکەی ناگەڕێتەوە بۆ پیاوانی سیاسی و سەرکردە سیاسیە کوردەکان حیکمەتەکە گەڕێتەوانێ بۆ کۆمسیۆنی باڵای هەڵبژاردن و کە لە سا 25 فەرز کرد لە قائیمە سیاسیەکانە دەبێ ژن تیایا بەشدار بێ بە بڕوای من حیکمەتەکە هی ئەوە نییە عەقڵیەتێکی کراوەی سەرکردەی سیاسی هەبێ باشترین بەڵگەش لەسەر ئاستی دەسەڵاتی جێبەجێکردن ئەبینین تەنها یەک وەزیری ژنمان هەیە، لەسەر ئاستی بەڕێوەبەرە گشتی و بەڕێوەبەرە لۆکاڵیەکان ئەبینی ژن لە ئاستێکی زۆر نزمە، کەواتە کە ژن لە مەوقعی قەرارا نەبێ بەشداری ناکا لە ڕەسمی سیاسەتی ئایندەی ژن بەرەو گەشەپێدان بیبات. سپاس ئاشتی خان. ئەمەل خان دێمە لای تۆ. تۆ وەکو ئەندامی ئەنجومەنی باڵای خانمان لەم بەرنامەیە ئامادەیت هەیە، حزوورت هەیە. ڕەخنەیەکی زۆر لە ئەدای ئەنجومەنی خانمان دەگیرێت، دەوترێت سەرەڕای ئەو یعنی ئەو ئیمکانیاتە باشەی کە لە بەردەستاندایە هیچی واتان نەکردو ئەمە ڕای من نییە دەوترێ پارەتان لە بەردەستە حکوومەت دەعمتانەکات ئەوەتانێ بۆ نمونە دەبینی لە چالاکی 25 نۆڤمبەرە ئەڵێت بە هاوکاری دارایی ئەنجومنی خانمان ئەم گروپانە کۆبوونەتەوە. ئەنجومەنی باڵای کاروباری خانمان وەکو دەزگایەکی فەرمی سەر بە سەرۆکاتی ئەنجومەنی وەزیران وەکو دەزگایەکی تازە لە دامەزراندنە حتمما وەکوی دکتۆرە ڤیان و ئاشتی ئەوان شوتیان ئێمە بەرپرسیارەتی بەشێکی زۆری لەو بەرپرسیارەتی کە بەروی ژنانە بێتەوە ڕوبڕووی ئەنجومەنی بەرپرسیارەتەکە ئەکەوێتە سەرشانی ئەنجومەنی باڵای خانمانش بەس بیرمان نەچێ ئەنجومەنی باڵای کاروباری خانمان ماوەی ساڵ نوێ کە دامەزراوە واتە کۆی کارەکانی ئەنجومەنی باڵای کاروباری خانمان لە هەرێمی کوردستان ناکاتە ساڵ و نیوێک. دامەزراوەیەک لە ماوەی ساڵ و نیوێکە دامەزرابێت و هێشتا خۆی لە ڕووی ئەم دامەزراوەیە بە یاسایی نەکراوە واتە دامەزراوەکە هێشتا یاسای تایبەتمەندی خۆی نییە کە بە یاسایی نەکراوە چۆن کارەکەن؟ هێشت ئەم دامەزراوەیە بە نظامێکی کە ڕەخنەیەکی ئەو ژنە پەرلەمانتارانەش ئەوە بووە. دامەزرا ئەم دامەزراوەیە بە نظامێکی ناوخۆی سەرۆکایەتی ئەنجومەنی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران دامەزراوە کە ئەوە شتێکی سروشتی و ئاساییە بەڵام ئەوەی کە دوای ئەوەی ئەنجومەنەکە دامەزراوە پێویستە کە ئێستا ئێمە لە یاساکەی نەچۆتە پەرلەمانەوە هێشتا واتە یاسای نییە. ئەنجومەنی باڵای کاروباری خانمان وەکو دەزگایەکی فەرمی لەناو دەسەڵاتی جێبەجێکاریە بەڵام بۆ خۆی دەزگایەکی جێبەجێکاری نییە. ئەنجومەنی باڵای کاروباری خانمان لەگەڵ وەزارەتە پەیوەندیدارەکان لەگەڵ دەزگا فەرمیەکانی حکوومەتی هەرێم هەماهەنگی و کارەکانی هاوبەشە واتە شەریکە لەگەڵ دامەزراوەکانی حکوومەت بەڵام خۆی هەڵناسێ بە لایەنە کرداریەکەیەوە بەڵکو ئەنجومەنی باڵای خانمان کاری داڕشتنەوەی سیاسەتی حکوومەت و سەر لەنوێ پیاچوونەوە بە سیاسەت و بە ستراتیجیەتی حکوومەت لە بەرامبەر پرسی ژن و لەو کاتی ئەنجومەنی باڵای خانمان دابەزراوە لە ڕێی هەڵسەنگاندنی بارودۆخی ژن لە ڕووی بەشداریکردنیەوە لە ناو دامەزراوە حکومییەکان و لە ڕێی لە ڕووی ئاستی بەشداریکردنی لە ڕووی توانایی و لێهاتوویی ژن لە پۆستە باڵاکانی حکوومەتی هەرێم هەموو ئەمانە لە ڕێگای ستراتیژیەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی ستراتیژیەتی نیشتیمانی کە داڕێژراوە ئەنجومەنی باڵای خانمان لە بەرامبەر ئەم پرسە دوو ستراتیژیەتی داڕشتووە، یەکێکیان تەواو بووە، هەڵبەتە هەموو ئەو کارانەی ئەنجومەنی باڵای خانمانی کە بە هاوبەش لەگەڵ شەریکەکانی لەناو دەزگا فەرمییەکان و لە دەرەوەی دەزگا فەرمییەکان کەوانیش ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنییە و مامۆستایانی زانکۆ و ئەکادیمی و ئەمەل خان، ئێوە شارەزایانە. بە تۆمەتبارەکرێن بەوەی کە هەیمەنەی حزبتان بەسەرەوەیە بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان. وایە یا وانییە؟ ئەو تێگەیشتنە من ئەپرسم. من لە خۆمەوە ئەم قسەیە ناکەم. نەخێر وانیە. ئەندامێکی ئەنجومەنی باڵای خانمان ئەڵێت ئەنجومەنی باڵای خانمان بە کێشە و گرفتەوە لەدایک بووە و لەناو ململانێی حزبیدا ئیفلیج کراوە. هەمان پۆستی جەنابتانی هەیە. ئەم قسەیە ئەکات. من من ئەپرسم ئەنجومەنی باڵای کاروباری خانمان پێم خۆشە ئەم قسەیە خۆی قسە فەقیرە. هەموو کەسێک دەتوانێت بیکا بەس قسە لەسەر ئەساسی دەرەنجامێک بیکات کە کاریگەریەکانی ئەم بە حزبی بوونە موئەشراتەکانیم پێ بڵێ کامێ ئەو کارە حزبیانە من نایشارمەوە باس لە کاری حزبی ناکەم بۆ نمونە دەوترێت ژنی چالاکمان هەیە لەبەر ئەوەی یان یەکێتی یان پارتی نییە بۆ نمونە بە تایبەت یەکێتی نیشتمانی کوردستان کە جەنابیشت بۆ نمونە ئەندامی مەکتەبی ڕێکخراوە دیموکراتیەکانی ناهێڵن لای ئێوە جێگەی بێتەوە ئەمە قسەی من ئەو بۆ خۆم کەسانەن ماوەی لەناو ئەنجومەنەکە ئیشەکەن. کاک یادگار من بۆ خۆم ماوەی هەشت نۆ مانگە لە ناو ئەنجومەنی باڵای بەڵێ. کاروباری خانمانم. هەموو ئەوانەی کە لە ناو ئەنجومەنی باڵای کاروباری خانمان کە لە سەرەتای دامەزراندنیەوە هاتووە بە پرس و ڕا و بە ڕاوێژکردن لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و لەگەڵ ڕێکخراوەکانی ژنان و ئافرەتان و لەگەڵ دەزگاکانی ترا دامەزراوە. ئەو دامەزراوەیە هەروا لە خۆڕا دانەمەزراوە. من پێش ئەوەی بچمە ناو ئەنجومەنی باڵای کاروباری خانمان، لەگەڵ ڕێکخراوەکانی ژنان دوو جۆر تەوەجوه هەبوو بە دامەزراندنی ئەم دامەزراوەیە. واتە حکوومەت ئەم دامەزراوەی هەر لە خۆڕا دانەمەزراند. تەوەجوهێک ئەوە بوو کە دامەزراوەیەک دابمەزرێ سەر بە پەرلەمانی کوردستان بێ. کە ئەو کاتە من بۆ خۆم یەکێک لە تەوەجوهەکانم و بیروڕاکەم ئەوە بوو کە کۆمسیۆنێکی سەربەخۆ بێ و سەر بە پەرلەمان بێ. تەوەجوهی دووەم ئەوە بوو کە سەر بە دەسەڵاتی جێبەجێکردن بێ بۆی بتوانێت توانا و ئیمکانیەت و و بتوانێت بە فعلی بەرامبەر بە بەرپرسیارێتەکان بێت. ئەمە وەکو بەڵێ ببورە وەکو کەسێکی چالاک وەکو چالاکوانێکی بواری مافی ژنان کە لە ناو ڕێکخراوەکانە کارت کردو ئێستش لە ئەنجومەنی باڵای خانمانی دەوترێت و ئەمە چەندین جار دووبارە و دووپات کراوەتەوە کە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لە هەرێمی کوردستان بە سیاسی کراون، بە حزبی کراون، ئیفلیج کراون. بۆیە ناتوانن گەر بشیانەوێت کارێک بکەن دەستیان بەستراوە. کاک یادگار با ئێمە بە واقعی تەعامول لەگەڵ حەیاتی سیاسی و کۆمەڵایەتی خۆمان بکەین. لە هیچ وڵاتێکی دنیایا نییە حزب یعنی حزب وەکو وەکو ڕێکخراوێک ئەو حزبانە ناکەگەنە دەسەڵات بەس ئەو حزبانەی لە دەرەوەی دەسەڵاتن ئەوانش بۆ خۆیان ڕێکخراوێکن لە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی بەڵام دوو ئامانجی جیاوازمان هەیە ئامانجی حزب گەیشتن بە دەسەڵاتە ئامانجی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی پێشاندان و دەرخستنی پێشێلکاری و گرفتەکانی کۆمەلگایە و بۆ گوشارخستنە سەر دەسەڵاتی سیاسی لێرە ئەم دوو لایەنە ئەم دوو لایەنە هەردووکیان بە دوو بەرنامەوە ئەچنە پێشەوە. ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لەگەڵ هێزە سیاسیەکان لە هەرێمی کوردستان هەردوولا جەخت دەکەنەوە و هەردوولا بانگەشە بۆ بە دیموکراسیکردنی کۆمەڵگا ئەکەن. لەم نێوەندەدا دەزگایەکی جێبەجێکاری کاتێک کە دائەمەزرێ من نازانم چ دامەزراوەیەک لە لە ناو هەرێمی کوردستانا هەیە ئەندامەکانی سەر بە هێزێکی دەسەڵاتدار نەبێ. پەرلەمانم بۆ بێنە، سەرۆکایەتیەکانم بۆ بێنە، بەڵام ئەمەل حکوومەت و خان دەوترێت کە دامەزراوەکانی ئەم بۆ ببەنە. ئەندامێتیە لەسەر ئەساسی یاخود لەسەر حەسابی نەخێر لەسەر کێشە محاسەسەی گەورەکەیە کەیسە حزبی نەبووە. گەورەکەیە کە کێشەی ژنانە کە توندوتیژیە بەرامبەر بە ژنان دەوترێت زیاتر کار بۆ کۆکردنەوەی ئەندامەکەن لەوەی کاک کە کێشە گەورەکەتان بیر بێ کە کێشەی ژنانە. نەخێر ئێمە زۆر بە کورتی. ئێمە بە نموونە ئەڵێین لە 25 نۆڤەمبەر یەکەمین دەستپێکی هەڵمەتەکە کۆبوونەوە بووە لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی، ڕێکخراوەکانی ژنان و ئافرەتان لە هۆڵی چوارچرا. لەویایە بانگەشەمان کردووە بەوەی ئەو بنەمایانەی ئێمە کاری لەسەر ئەکەین، دروشمی سەرەکی و دروشمی نەتەوە یەکگرتووەکان لە ئاشتی ماڵەوە بۆ ئاشتی هەموو جیهان. ئێمە ئەم دروشمە بە خۆماڵیکردن لە ئاشتی ماڵەوە بۆ ئاشتی کۆمەڵگا و بنەماکانی لەسەر سێ تەوەر کارمان کردووە، تەوەرێکی توندوتیژی خێزانییە، بوونی چەکی بێمۆڵەتە و مەترسییەکانی لەسەر ژن، ڕۆڵی ئاشتەوایی ژن لە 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 پرۆسەی سیاسی کۆمەڵایەتی لە هەرێمی کوردستان لەسەر ئەم بنەمایانە هەر ڕێکخراوێک و هەر دەزگایەک و هەر شوێن دامەزراوەیەک جگە لە وەزارەتەکان کە ئێمە حەو حەو وەزارەتی حکوومەتی هەرێم بەشدار بووە لەو هەڵمەتەیە داوامان لێکردوون پرۆپۆزەڵ تەقدیممان بکەن ئێمە وەکو دەزگایەک تەمویل بۆ بۆ پڕۆژەکان لەوەکەین هەموو ئەو چالاکیانە لە هەڵمەتی شانزە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی تەئکید دەکاتەوە لەوەی کە ئەنجومەنی باڵای کاروباری خانمان سەبارەت بە پرسەکانی ژن لە هەرێمی کوردستان و کارەکانی لە چوارچێوەی ئەو بنەمایانەی کە کاری لەسەر سپاس جوانە خان دێمە لای تۆ ئێوە وەکو ڕێکخراوی ئاسوودە بە هاوکاری ڕێکخراوی ئۆکسفامی بەریتانی هەڵمەتی قردێلەی سپیتان ڕاگەیاند پرسیارەکەم دوو لایەنە ئایا بە هەفتە و دوو هەفتە چالاکی ئەتوانرێ خەمی ژنان چارەسەر بکرێت و ڕێکخراوی ئاسوودە تا چەند توانیویەتی ژنان ئاسوودە بکات، ئەگەر نەیتوانی و ڕێگرەکان چین؟ بەڵێ ڕێکخراوی ئاسوودە با بڵێین هەڵمەتی قردێلە سپی ئەم هەڵمەتە کە لە سەرتاسەری جیهاندا ئەنجام دراوە بە بەشداری پیاوان و پێشتر ئەم هەڵمەتە کە ئەکرێ مەسەرەن ئێسا قسە هەیە لەسەر قرتێلەی سپی شێوایی لە قردێلەی ئایدزە چێ و لە ئۆتیزمە چێ؟ ئۆتیزمە چێ بڵێین سەرەتانی مەمکی ژنان با بڵێین بەڵام ئەم هەڵمەتە خۆی پێشتر لە 25 وڵاتی ئەوروپایە بە ئەنجام گەیشتووە لە بەشداری بڵین زیاترین بەشداری پیاوان بووە لەم هەڵمەتەیە ئەوەش کە با بڵین ئۆکسفامی بەریتانی و یەکێتی ئەوروپا کە پشگیریان لێکردوین بێتە کوردستان لەسەر داتاکانی پێشتر کە باس کرا کە ئێمە باس لە داتاکان ئەکەین، داتاکان ڕێژەیەکی زۆر بەرچاو لەم ساڵدا بینین بەرەو زیادبوون سکاڵا زیادی کردووە و لەگەڵ ئەوەشدا ساڵێکی خوێنایی بوو بۆ ئێمەی ژن بە تایبەتی. ئەمە وای کرد کە ئۆکسفامی بەریتانی یەکێکە لە دۆنەرەکانی ئێمە کە ئێمەش ئۆفیسی سەرەکیمان لە شاری سلێمانیە بتوانین لە شاری سلێمانی و و خۆشیان پڕۆژەیان هەیە بە یارمەتی با بڵین بە ئاسوودە بەڕێوەی ئەبات لە شاری چەمچەماڵ لە قەزای چەمچەماڵ توانیومانە لە هەردوولا چالاکیەکە ئەنجام بدرێ ئەویش بە ئەو کەسانی ژنان و پیاوانی چالاک بۆ ڕادەستکردنی پیا ئەو پیاوان و کوڕان کە بتوانن بەڵێننامەیەکی ئەخلاقی بکەنەوە. پرسیارێکت لێکم دوای ناوبڕەکەت لەگەڵ تا بەردەوامە بم بۆی وەڵامی پرسیارەکەم بیتەوە قسە لەسەرەوە ئەکرێ کە بەشێک لەو پیاوانەی کە بەڵێننامەیان پڕکردووەتەوە و قردێلەی سپییان هەڵواسیوە نەیانهێشتووە ژنەکانیان لە ماڵەوە بێنە دەرەوە. دەشوترێت پیاوان بەڵێن دەدەن کە هیچ شێوازێکی توندوتیژی لە دژی ژنان بەکار نەهێنن، پیاوان بەڵێن دەدەن هێزێکی کاریگەر بن لە بەرەنگاربوونەوەی توندوتیژی، پیاوان بەڵێن دەدەن، بەڵێن دەدەن، بەڵێن دەدەن، بەڵام دوای ئەم ناوبڕە وەڵامم بەرەوە. بینەرانی ئازیز ناوبڕێک وەرەگرین و بەردەوام ئەبین. دەستان خۆش بێ.